خۆ لە تاقیکرانەوەدا ئینسان نابێت چاوەڕێی ئەوە بێت کە هیچ ناڕەحەتی نەبینێت. لامیانەی کۆڕێکیدا بۆ ئەندام و لاینگرانی هەر سێ لایەنی ئیسلامی لە قەزای دەربەندیخان، مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی باسی لە ئازایەتی و نیشتیمان پەروەرێتی گەلی کورد کرد. ئاماژەی بەوە کرد ئەو گەلە ئامادەی هەموو گیان فیدایەک بووە لە ڕابردوودا. دەکرێ ئێستا بپرسین بۆچی ئەو ئینتیمایە لە ناو هاوڵاتیاندا نەماوە و هۆکارەکانی چین؟ خۆما زۆر بە موسڵمان دەزانین بەڵام مرج نێوابێ، خۆما زۆر بە ئازا دەزانین بەڵام دەبێت چاو بە خۆماندا جۆن واین. بە تاکید خەڵکی ئازا هەیە لە نوێگەلی کوردە، بەڵام بە گشتی ئێستا واین ڕوحی فیداکاری ئەوەمان ماوە. ئەنجا کە نەماوە مناڵم خەتای خەڵکە، دڵم خەتایە و دەسەڵاتەیە کە خەڵکی والێ کردووە بەهاکان لە لای نەمێنن، فیداکاری لەلا نەمێنێ، ئینتیما بۆ نیشتیمان لە لای کاڵ بێتەوە، ئینتیما بۆ نەتەوەی لەلا کاڵ بێتەوە. بۆ چونکە دەڵێ لە ماوەی 25 ساڵی حکمی خۆماڵی و خۆجێیماندا ئەوە تاوەزەکەمان بەو شێوە گەیشت. لە بەشێکی تری وتەکانیدا ئەمیری کۆمەڵی ئیسلامی ئاماژەی بەوەدا پێش ریفراندۆم پێویستە دەستگا شەرعیەکان شەرعیەتیان بۆ بجێڕێتەوە، و ئەوەشی خستە ڕوو لە دوای قەیرانی سەرۆکایەتی هەرێم. قەیرانی پەخستنی پەرلەمان هاتەکایەوە و دوای ئەویش قەیرانی دارایی و ئێستاش پرسی ڕیفراندۆم. برادەرانی پارتی و شێتی هاتن بۆلام بلەو بارۆ قسەمان کرد ماوەیەک لەمەو پێش، گوتم دەزانی خەڵک دەڵەچی کە ئێوە باسی ڕفراندۆم تۆ هەموو کەس لەگەڵەوەدا دەوڵەتمان هەبێ و سەر بە خۆ بین و لەسەر پێی خۆمان بۆسین، ئەوە هیچ کەس نێن کوڵی لێ بکە. تم بەس خەڵک زانی دەڵێن چی ئێستا؟ گوتیان دەڵێن چی؟ گوتم وڵا خەڵک دەڵێن ڕەمەزانیان بە حاڵێکی خۆش گرت نۆرەی شەشەکانێ، هەرێمیان جوان بەڕێوە بردووە نۆرەی دەوڵەتێ، کاکە تو زان گرفتەکان چارە سەرکەن. لەو ڕۆژاندا باسم کرد کە هیچ نەتەوەیەک نەبووە، هیچ کۆمەڵگایەک هەنگاوی گەورە بنێ مەگەر لەنێ خۆیدا تەبابێ. دەبێت لەنێ خۆدا تەبابین، ئاشتەوایی بکەین، ڕێز لە یەکدی بگرین، کارەکانمان بەدامەزراوە بکەین، نەک دامەزراوەکان ئەوی هەشن پەجان خەین، ئەو کارەکانی دیکەش هەمووی بەدامەزراوە بکەین. یاسا سەروەر بێ، مرۆڤ بە مرۆڤ تەماشا بکرێ، بە هاوڵاتی پلەیەک هەمووی بە یەکسانی. جا ئەمجا لەسەر بناغە ئەو بناغەیە دەتوانین هەنگاو بنێین. مامۆستا عەلی باپیر ئەوەشی ڕوون کردەوە کە دۆخی عێراق و ناوچەکە لە گۆڕاندایە و پێویستە کورد ئەو دەرفەتە بەهۆی بەرژەوەندی تەسکی حیزبی و شەخسی لە دەست نەدات. ئەمیری کۆمەڵی ئیسلامی باسی لەوەش کرد ناکرێ نان و بژێوی ژیانی ملەتێک بە دەست کەسانێکەوە بێت و بە ئارەزووی خۆیان یاری پێوە بکەن.